لێرەش چوون بوو بۆ یەکەمین جار بڕیاریەوەدا بەشداری کارێکی شانۆی بکەم. لەبەر ئەوەی لەگەڵ گروپێکە بەڕاستی گروپی سکێچ گروپێکی زۆر بەتوانان لە 2015 دروست بووە لە ئەڵمانیا زیادە 25 نمایشیان هەیە لە وڵاتە ئەوروپیەکانە و دواتر کە دەقەکەم بینی بەڕاستی زۆر زۆر سەرنجی ڕاکێشام لەبەر ئەوەی دەقەکە پڕە لە هیوا پڕە لە بەخشینی جوانی باس لە کۆمەڵگەی کوردی ئەکا لە ئێستاە کێشەکانی خانمان کۆمەڵگەی کوردی فرەژنی دەرهێنەر بە شێوەیەکی زۆر جوان نووسەری ئیشەکە بە شێوەیەکی زۆر جوان هاتووە ئەم چیرۆکانەی لە خەستەخانەی کاکۆ کردەتەوە و دواتریش کارکردن لەگەڵ ستافێکی و لەگەڵ دەرهێنەرێکی وەکو شوان کەریما بەڕاستی دەرفەتێکی باش بوو ئەزموونێکی باشەیە لە کاری هونەری بەڵام چۆن بۆ تا ئێستا بیرت لە کاری شانۆیی نەکردوەتەوە من زۆر زۆر تاسە تەڕحکراوە بەڕاستی پێم وترا و ئیشەکانیش کە پێم وترا هەمووی جوان بوون بەڵام هۆکاری بەشداری نەکردم کات بووە هیچ توژوانی نەخۆشی شێرپەنجە لە خۆڵی نمایشەکە ئامادە بوون بەڵێ یەکێک خاتوونێکی زۆر ئازیز هاتە لای من لەگەڵ نابینایەک هەردووکیان پێکەوە زۆر زۆر کاریان تێکردم بەڕاستی زۆر دڵیان خۆش بوو کە کارێک هەیەش لە ڕێگەی شانۆیەکەوە هاتووین باسمان لە مۆعاناتەکان و باسمان لە ناخی ئەوان کردووە کاتێک ئەم ڕۆڵیان بە جەنابدا ئەم کارکتەرە هەستە چۆن بوو بە خۆشحاڵیەوە وەرت گرت بەتەکیت بەتەکیت لەگەڵ گروپێکی ئاوایە و وەکو پێشم وتی کارکتەرەکەم بۆ شێ بەتەکیت بە باشی قبولم کردو کاتێک کە ئەم ڕوخسارەیان بۆ دروستکردی بە میکیاج و بە لەزگە و ئەمانە کە خۆت بینی لە پێش ئاوێنەیە چی هەستێکتە بوو هەستم بە مۆعاناتی ئەو مرۆڤە جوانانە کرد کە تووشێم نەخۆشیا بن ڕێک بەتایبەت کاتێک کە لەسەر ستیج ئەو لەچکە لا ئەبم لە ئەخیر دیمەنا خەڵک ئەزانێ من سەری من وایە واتە هەموو هاوڕەکانیشم هاوشێوەی منن ئەو دەقەی کە من ئەو لەچکە لا ئەبم هەمانە ئەو ئەحساسە ئەم گرێکە ئەو مرۆڤانی ئاوان بەڕاستی ئێمە ئەبێ زۆر زۆر جوان سەیران کەین پێشوازی هاوڵاتیان چۆن بوون لە ماوەی چەند ڕۆژەیە پێشوازێکی زۆر زۆر باشی هەبوو توانم بڵێم زۆربەی ڕۆژەکان پڕبینەر بووین دەستخۆشەکان زۆر زۆر بوون بەردەوامدەبی لە کاری شانۆگەری لەو بڕیانی ئەگەرم ئیشە نمایش کرێتەوە لە ئەوروپا هەوڵی زۆر زۆر ئەم لە ئەوروپا بچم هەمان کاراکتەر بەرجەستەکەمەوە چۆن بوو بڕیاریەوە نەدا کە سەر سفر کرد من قژم زۆر زۆر کوور کردوتەوە بەڕاستی زۆر زۆرم کوور کردوتەوە هۆکاری سەرسفر نەکردنم ئەوەیە کە ویستم خەڵک بێت بۆ ئێرە بینەر لێرە دەستخۆشیم لێ بکات بۆ ئاکت بۆ نواندنی خۆم پێم شتێکی نەبوو ینی بم ماسکەشەوە شتێکی زۆر زۆر ئاسایی و خەڵک ئەتوانێت ئەو ئەحساسی لا دروست کەم ئەگەر دەرهێنەر لە سەرەتاوە پێشنیاری ئەوی بۆ کردبایی کە قژ سفر بکەین ئەو کرد زۆر ئاسایم کرد ئێس ئەگەری هەیە بۆ نمایەکە خۆم بیکەم بەبێ ئیش بەبێ هیچتەک ئەوزام کارێکی دەرهێنانت کرد وا بوو بۆ خاتوو کیژانی ئیبراهیم خەیات ڕاست چۆن بوو بەرداوم نەبووی لە کاری دەرهێنان ئەزانی چی کاک سۆران هۆکاری بەردەوام نەبوونم ئەوەیە کە من ئەو کارم نەکرۆ بە پیشەی خۆم من هەمیشە حەزەکەم ئەزموونم هەبە و کاری دەرهێنان بەتابەت ئەو گۆرانیە زۆر حەزم پێ ئەکرا و گۆرانی خۆشم داوام لە کیژان خان کرد کە کاری بۆ بکەم بەڵام دواتر کاتم نەبووە بەڕاستی و کارکردن بۆ کلیپ کردن و ئەوانە لە کوردستانە کەمێک زەحمەتە لەبەر تۆ سپۆنسەرت ئەوێ بەڵام ئەگەری هەیە لە داهاتوە بیکەم کاری کردم بۆنە